لەگەڵ سەرپەرشتیارانی پەروەردەیی و بەڕێوەبەری خوێندنگەکان کۆبووە و ستایشی ڕۆڵی مامۆستایانی کرد لە خەباتی گەلەکەمان. هەروەها لە پرسیاری مەڵبەند پێشوازی لە ژمارەیەک سەرۆک عەشیرەت و پیاوانی ئاینی لە کەرکووک کردو و لەو دیدارەدا وفدی میوان دەستخۆشیان لە هەوڵە بەردەوامەکانی پارێزگاری کەرکووک و مەڵبەندی دوو کرد لە بەرامبەر و خزمەتە بەرچاوەی پێشکەشی دانیشتوانی شارەکەی دەکەن. ئاسۆمامەن ئەندانی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی دوێ ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لە هۆڵی ئازاد هەورامی لە مەڵبەند کۆبوونەوەیکی فراوانی لەگەڵ سەرپەرشتیارانی پەروەردەی و بەڕێوەبەران و یاریدەدەرانی بەڕێوەبەرانی خوێندنگە و قوتابخانەکان ئەنجامدا. لە کۆبوونەوەکەدا لێپرسراوی مەڵبەند ئاماژەی بە خەباتی مامۆستایان کرد لە شۆڕشی نوێی گەلەکەماندا و ڕایگەیاند مامۆستایان با چەک و با قەڵەم پەرەیان با خەباتی نوێی گەلەکەمانداوە و لە پاڵ خەباتدا مناڵانی کوردیان فێری ئەلفوبێی کوردی کردووە. وتیشی دوای ڕاپەڕینە مەزنەکەی گەلەکەمان و کشانەوەی ڕژەمی بەعز لە هەرێمی کوردستان مامۆستایان درێژەیان بە خەبات دا و بێ موچە ئەرکەکانیان لە قوتابخانەکان جێبەجێ دەکرد. لە ژێر دروشمی سەری بەرزمان بۆ موچە دانانەوێنین درێژەیان بە فێرکردنی مناڵانی کورددا. هەروەها وتی مامۆستایان لە ئەرکە نەتەوایەتیەکان پێشەنگ بوون و لە پیلانی 28 تەمموزی شۆڤینیەکاندا کە دژی خەڵکی کەرکووک و کوردستان جێڕایەن مامۆستایان با دروشمی لێرە ناڕۆین پیلانی شۆڤینەکانیان تێکشکاند و با خوێنی چەندین مامۆستا ئەو پیلانە پوچەڵکرایەوە. هەر لە کۆبوونەوەکەدا لێپرسراوی مەڵبەند ئاماژەی با ڕۆڵی پارێزگار و ئیداری پارێزگای کەرکووک کرد لەو پرۆژە خزمەتگوزاریانەی لە شارەکە جێبەجێکراون و وتیشی کاری گەورەتر بۆ شارەکە لە داهاتوودا جێبەجێ دەکرێت. لە کۆتاییدا مامۆستایان ستایشی ڕۆڵی مەڵبەند و ئیداری پارێزگایان کرد لە خزمەتکردن و جێبەجێکردنی ئەو پرۆژانە و جوانکردنی شارەکە لە هەموو ڕوویەکەوە. لە لایشی دیکەوە لێپرسراوی مەڵبەندی دوێ ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لە بارەگای مەڵبەند پێشوازی کرد لە سەرۆک عەشیرەت و پیاوانی ئاینی شارەکە کە بە چەند مەبەستێک سەردانی کردبوون. لەوانە پەلەکردن لە ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک و پشتیوانیکردنی مەڵبەند و یەکێتی لە کارەباشەکان کە لە شاری کەرکووک جێبەجێیان کردووە و پشتیوانیکردنی پارێزگاری کەرکووک کە هەموو هەوڵەکانی خستۆتەگەر لە پێناو خزمەتکردنی کەرکووچیەکان بەبێ جیاوازی. لە بەرامبەردا لێپرسراوی مەڵبەند ڕوونی کردەوە با پشتیوانی ئێوە هەوڵ دەدەین یەکێتی لەم شارە هەر سەوز و سەربەرز بێت و هەر با سەنگ و قورسایی خۆی بمێنێتەوە. وتیشی هەرچی لە توانامان دابێت بۆ خزمەتی کەرکووچیەکان دەیکەین. ڕزگار عەلی ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەکتەبی پەیوەندیە دشتیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بە یاوەری ئەندامانی مەکتەبی پەیوەندیەکان لە هەولێر سەردانی کۆنسوڵ